هەستەوسار هەفسارە لە خۆ ئیش یەکەم و پارەی عەرار پەیا کەم و پێچمە عومڕێ. مامۆ ژن لۆم باس کە چەند ساڵە ئەو ئیشە یەکەی؟ وەڵا تەقریبەن هەفت سارە. هەفت ساڵە؟ بەلێ ئەرێ وەڵا لە پێشیشم ئیشە کرد بەرام ئەوەندەم ئیش ناکرد برێم لۆ من دارێ خۆم هەمە ئیشە کرد و هەرێکەم چیلۆکە دانێ و زۆ جیرانا و دەگەنا بەس هەوسار هەفت سارە لە خۆ ئیش یەکەم و پارەی عەرار پەیا کەم و پێچمە عومڕێ. باشە هۆکارەکەی بەس لۆ ئەوەی ئیشەکەی کە پارەکەی پێ پیاکەی پێ بچێ عومڕێ. بەرێ ئەرێ وەڵا. باشە چەند عومڕەت پێ کردیە تاوەکو ئێستا؟ وەڵا هەفت. هەفت عومڕە. هەوسارە ئا هەوسارە بچمە هەفت. یانی ئەو جارەش هەر بە نیەتی ئەوێ ئیشاڵا کە. بەرێ بەرێ ئەرێ وەڵا هە بە نیەتی ئەوەی. باشە جا کۆتای پێ هاتووە یان هێشتا ماوتە تا. نا وەڵا ماندی بوویمە ئەڕۆم. وەختی دا داهاتیە. ئا ئەدی کەنجیە عەمڕەکەت کەنجی دەست پێ کات؟ وەڵا لە شەموێ ڕۆین هێوارێ شەموە ڕۆین. هێوارێ شەموو ئەڕۆن. بەرێ. مامۆژن باس لەوێ کەن ماشەڵا زۆر زۆر بەتامە. بەرێ. شێواز دروستکردنەکەی ساف سروشتیە یانی هیچ موادش تێ ناکەی؟ هیچ هیچ هیچی تێدا نیە هیچ هیچی ئەوێ غەشی تێدا نیە. مەلا خدر گۆتی برازن گۆتی ئەتوو نیشاستەی تێکەی بخوا من نیشاستەی هەنەش ناسم. بە ناوی خوا نەناسم بە چەنێ. غەشی لە ئیشی خۆت ناکەی. بەس ئیلا ساف هەناری تەواو ئارێ وەڵا. دەستەکانت خۆش بێ. ئارێ وەڵا.